Bismillah ar-Rahman ar-Rahim. Hello, dear students. I'm very pleased to meet you again in the second video of your course, Language and Culture. In the previous video, we started talking about the relation a little bit, the relation between language and culture, and we started defining the notion of linguistics and the notion of linguist. Today we continue talking about linguistics, but first we should know the differences between all the traditional schools that were concerned with the study of language and the modern linguistics. So in the textbook, we arrived at, I think it is page number 5. Okay. On page number 5, we said, how does linguistics differ from traditional grammar? In this section, we will be dealing with the differences between modern linguistics and what we are concerned with, and what was before called traditional grammar. So the difference between traditional grammar and modern linguistics are summed up here on this slide in these 3 points. Okay, the first difference between traditional linguistics and modern linguistics. By this we mean modern linguistics. So this is modern linguistics. This one is modern linguistics. Okay, this is modern linguistics, and this is traditional grammar schools. So by modern linguistics we mean the modern trends of studying language. While here by traditional grammar schools we mean all the trends in the past were like the following, or we will make a comparison between modern linguistics and traditional grammar schools. So بكورتي ليرة باسي جیاوازی نێوان لینگویستیکس کەوەی ئێستا هەیە لەگەر ئەو قوتابخانە کۆنانەی کە زیاتر بە قوتابخانەی گرامەری ناسرابوون لە کۆندا دیراسەی زمانیان دەکرد. Now linguistics, the study of language, is what is descriptive. It only describes languages. The modern linguists describe languages. Linguists are interested in what is said. يعني حەزیان لەو شتەیە کە خەڵکی دەیڵێ. بەس وەسفی زمان دەکەن. While traditional grammar schools, they were prescriptive. ئەو دوو لەفزە These two adjectives are very important for this comparison. So in the past, linguists or traditional grammarians, they were doing what? They were writing rules. They were prescribing rules. They prescribed rules of correctness. They were telling the people that these are the right expressions and these are the wrong ones. They were putting forward rules. يعني یاسایان دادەنا لۆ عالەمێ وەکو ڕاتێتی دەرمانی دکتۆری چۆن دکتۆر قسەکانی دەبێت 100% ئەو دەرمانانەی دکتۆر دایدەنێ are to be followed 100%. So in the past, grammarians were doing the same, just like physicians. They were putting forward rules of correctness. They were telling the people, they were imposing rules upon the people. So this is, they were interested in what ought to be said. So they were idealistic. They were just like utopia. They were following the idealistic expressions. يعني بەدوای تعابیری ideal كوتن يعني دەیانگۆ دەبێ مثالی بێ يعني قسەکان دەبێ ئاوا بن خەڵک دەبێ ئاوا قسە بکە ئاوا بڵێ ئاوا نەڵێ. Okay, and in your textbook there are examples
let us see some examples there. It's better. Let us see the examples about being prescriptive and descriptive. Okay? Being prescriptive and descriptive is explained here by several examples. For example, it says that there was an uproar here. There was an uproar. There was an uproar. There was an uproar in America when, in 1961, Webster's third new international dictionary of English language included words such as ain't أو وشيان داخل كل صار زانو صوت شيستويك لقاموسي ويبستر قاموسي ويبستري إنجليزي نيو دولتية طبعا قاموس زور ميمة تندين أو يتدا أو شيان هنا داخلي ناو قاموس يعني كد هراد رزبو أبرور يعني هاتو هوارو هراد رزبو لأمريكا قلت يا أنا واتشي أو وهروها فريزي قلت يا أنا واتشي لو هاتنا قاموسي خلقة زور وبون منا ants in one's pants لا الإنجليزي ants in one's pants أو شتشي سلانجا يعني informal هاتو تناو قاموس إنجليزي لشيستا كان هناك يعني ناو قاموس نوسيت يعني داخلي ناو كلمات قاموس يعني كردي أو تعبيره ants in one's pants يعني ميروستان لنا وبانتورية كتشبي وتعبيره كلا كرديش همانة تعبيري هاو الشيء أو يك بيش بري دري زيوي تكراوه يعني قصية زماني شو شرمي شي فينا ولا بوارا يعني شرم نكين هم عند بي شرم كين بلا معناكي اويا اوزا چون يك حزيله بقسك قسكي تيجير نبي هربيري اويا انس ان وين سبانس يعني كبري تشيتشي كوتو قلبي لكردي هروايه يعني رانا وستي الا اشتكبري بيكا اويا او تعبير انا تعبيري انفورمال هاتنا زماني انجليزي لقاموس داخل كلا بو هرا او ديان قد نابي او بريتشتي انفورمال لو دبي بري بلام قاموس نوسكان قلت يعني ما دام عالم دايري تمام بشك ببالة قاموس لينغويستيكان او شتان زور بي طبيعيه لو سدا كان they were prescribing rules يعني ياسان لو عالم دادنا بلام لينغويستيسي استاد لكاكا زور طبيعيه بخلق بري تعبيرك كان نمونتك لسر أوا بون نمونا لكون دادان قلت like to and different from أو لقطاب خانة أوا فير كراون كأودوا this correspondent had not realized that language are constantly changing لكون دا بشيويك بو استا different from بكاردي alike let me see previous page okay here they got I am irritated by the frequent use of the words different to on radio and other programs ran a letter to a daily newspaper. In my school days or 50 years ago we were taught that things were different from alike to so أقصير كان استا عالم هي دل different to ملام بيشتر لقطاب خانة كان أوافر دي أقعد لقد different دبي فرومي مكاربيني بس alike to يعني وكو أو شتا different from زياوازة لا بيشتر أوابو different to عشان عفوا different from بو استا different to شيء وكو alike to بيشتر دي أنقول نابي وبدبي لا بري different from alike to والله استا different توش بكاردي الانجليزي لو إلا قديمة اشتانا ممنوع بون they were not correct that is why this is totally normal I speak to speak with talk with أوانا استا هوردو شيان هان بيشتر قديم talk to not talk with so these are examples of being prescriptive and descriptive okay دوم زياوازي ستادي مصري من يكم زياوازي أو أبو زمان ناسي استا دري خلق تدري بعبري لو خوي طبيعية ما دام خلتش أو دري أما أو دراسة كين ما خلتش نارين أو عبرين ما دام أو درين أو باشا priority is given to spoken language أولويته أفضليات بزماني قصة كردن دري لا linguistics استايا
لە linguistics ئێستا priority is given to the spoken language قسەکردن زیاتر باوی هەیە لە دیراسەکردنە تاوەکو نووسین هەرچەند لە کۆندان priority was given, it's better to say was not is, was given to the written language in traditional grammar schools. Okay? يعني أولويات وأفضليتيان بزماني قسەکردن دەدا بۆ کارەکەشی بۆچی دەگەڕێتەوە گوتمان لۆ ئەوە بوو چونکە لە کۆندا تۆماری دەنجی نەبوو بەکاری بێنن لە بۆ نووسینی عفەن لە بۆ تۆمارکردنی قسەی عالەمێ قسە زوو لە ناو دەچێ ئێستا من قسەکان دەکەم ئەگە تەزیل نەکرێ قسەکان یەکسەر لە هەوا لە ناو دەچن لۆیە زەحمەتە تو بە قسان ڕابگەی و قسە بنووسیەوە و تەحلیلی بکەیت بەڵام زمان ناسی کۆن لێگۆ لەبەر ئەوە دەبێ ئیلا احتیمام بە زمانی نووسین بدرێ و ئەوان دیراسە بکرێن نەک زمانی قسەکردن و نووسەرە گەورەکانیش تەنها نووسینیان هەبوو خەڵکی بۆ نمونەوەکو پلەیتۆ ئەفلاتون و ئەرستۆ ئەوانە تەنها خەڵک نووسینی ئەبینی هیوان وەکو ئێستانە یوتیوب لێ دەی و هەرچی زانای سەردەمی سەدەی 2021 هەیە لە یوتیوب ڤیدیۆیەکی ببینی و قسام بکە و تەسجیلی بکەی و نازانم چی ئەو شتانە دوایە تەحلیلی بکەی و شی بکەیەوە لە بۆ کاروباری زمانەوەنی ئەوە لۆیە ئەوە یەک بوو لە شتانەی کە هۆکاری ئەوەی کە احتیمام بە زمانی نووسین بدرێ لە کۆندا بەڵام ئێستا زمانی قسەکردن. Linguistics does not force languages into a Latin-based framework. Linguistics ئێستا زمان هیچ زمانێک لە قالبی لاتینی نادا. Latin-based framework يعني framework یان قالبەکی زمانی لاتینی. بەڵام linguistics کۆن یان traditional grammar schools یان grammarians زمانەوانە کۆنەکان چیان دەکرد ڕێزمانەوانە کۆنەکان they forced languages into a Latin-based framework. زمانەکان یان ئەوە ئیدیشی پێوە بێ باشترە بەڕابردووی بەڕانەبردوش بێ دەبێ بەڵام باشتر وایچکە باسی ڕابردووەکەین ئەوان زمانەکان لە قالبی لاتینی دەدەن یان لە قالبی لاتینیان دەدا دەیانگۆ دەبی عەرەبیش وەکی لاتینی بۆ نمونە لە ناو زمانی ئینگلیزی طبیعیە ئەو فعلانەی لە دوو بەش پێک دێن پێیان دەڵێن phrasal verb بۆ نمونە wake up دوو بەشە لێچی کێوە ئۆبجێکتێکی بخەیتە بین برێن the mother woke the child up ئەو the child کەوتۆتە بینی wake upەکە wake up ئەوە لە ئینگلیزی کۆنا یان traditional grammarians دەیگوت ئەوە نابی چکە لە لاتینی ئەو شتە نابی split verbi پێدەرێن split phrasal verba يعني split infinitives يعني ئەو چاوگانەی کە کەرت کراون ئەوە دەیانگۆ نابێ بەڵام ئێستا لە ئینگلیزی دەبێ لۆ نابی کاکە دەیانگۆت لەبەرەوەی لاتینی ئەو شتەی نییە ئەوە شتێک سکۆپی linguistics دێنە سەری طبعا نمونەی تر هەن خۆشەویستان بەڕێزان لە مەوضوعی ئەوەکە طبعا لە مەوضوعی لە ناو کتابتان نمونەی تر هەن بۆ نمونە لە مەوضوعی ئەوە مەوضوعی Latin based بۆ نمونە سیرکەن ئەگە برێ apologize humbly good English avoids split infinitives دەر ئینگلیزی باش لە کۆندا ئەو شتە هەبوو to humbly apologize سیرکەن بۆ نمونە ئەو نمونەیە باشترە هەری کتابەکەشە بەخۆی to humbly apologize بەخۆی to apologize ئەسلی خۆی to apologize to زائیدەن infinitive-ەکە ئەو پێی دەڵێن چاوجی بە to apologize بەخۆی باشە بەڵام دەکرێ adverb-ەکی بخەیتە بین یان نە طبیعیە لە ئینگلیزی دەبێ بەڵام لە لاتینی شتیوان نییە کەتکردنی ئەو infinitive شتەکی مەحاڵە to apologize نابێ بدەیت دەبێ بڵێ چی بە پێی کۆن بووە دەبێ بڵێ to apologize humbly یان humbly to apologize بەڵام ئێستا زۆر طبیعیە لە ئینگلیزی سەردەمی ئێستامان خەڵکێک هەیە وا دەڵێ ئەلێرە چی دادەنێ لەو بینە humbly دێختە بینی ئێرانە ئەلێرە دایدەنێ ئەلێرە دایدەنێ بە شوێنی کێرسەرەکە شوێنی ماوسە
لويتي لي دي to humbly apologize لكون دا دانغوشتا نابي غلطة أو بيوريتان بون يعني حزيان لي بزمان بعلافتة بكري وخاين بي وهروها نموني تريش هن بخوتان كتابك بخوينو نموني تددين نوري The scope of linguistics لا برهشت the scope of linguistics مداي linguistics يعني قدرتي ريكردني linguistics دراسي تدكا و چەند بابەت لە خۆ دەگرێت یان تەلقی هەیە دێن لێرە باسی دەکەین. linguistics گوتمان زانستێکە کە دیاسەی زمان دەکا بە شێوەیەکی سیستەماتیکی. linguisticsیش خۆشەویستان چەند لقەچی هەیە. لقەکانی linguistics ئەمانەن بە شێوەیەکی گشتی linguistics دەبنە دوو بەشەکی ئەوەیە کە شێوەی سەرەکی ئەوانن هەتا ئێرە ئەو مەجموعەیە the image of the branches of linguistics or the scope of linguistics has been shown in the form of a ring. شي ringێکە وەکو ویلێکی سیارە وایە لە سەیرکە وەکو شوکانێکە با بڵێین باشە ئەو لە ناوەندی ئەو ویلە لە چەقی ئەو ویلە لقێکی زمان ناسیمان هەیە پێڵێن phonetics یعنی دەنگسازی باس لە شێوازی دروستکردنی دەنگەکان دەکات لەلایەن ئەندامانی دەنگ لەناو بۆڕی سیەکان لە سیەکانتەوە بۆڕی هەوا دوای دێ دەنگەژیەکان دوای دێ قورگ و دوای زمان و لوت و لێ و ئەوانە ددانەکان چۆن دەنگەکان دروستە بن ئیشی لقێکی زمان ناسیە کە پێی دەڵێن phonetics. دوای ئەوە چۆن ئەو دەنگانە لێک دەدرێن دەنگ بۆ خۆی بێمانایە بەس دوو دەنگ سێ دەنگ لێکە دەی و شتێک دروستەکەی مانادار دەبێت و زاو شتەیان مۆرفیمە یانی ژەوتانێ هینە مۆرفیمە یانی وێردە ئەوە لە دەنگ ناسیە لە فۆنۆلۆجی زانستی دەنگ یان دەنگ ناسی لەوێن دەرێ دیراسا ئەکرێ هەموو دەنگدانێک هەموو دەنگ بێکەوە دانانێک ڕێگە پێدراو نیە لە زمانەکان یاساکانی دەنگ پێ دڵێن sound patterning or sound patterns they are not all the combinations of the sounds are allowed in any particular language. For example, in English we don't have any word beginning with j, and g. Though j and g are sounds in English sounds, but they are not combined. Never. So that is why this is the duty of phonology to study the allowed and disallowed combinations of sounds. So this is phonology. And in phonology we will deal with how to study the sounds of any particular language, how the sounds are represented in the form of writing. Okay? We will come to phonology. And by the way, in your textbook, anyhow, syntax is the third branch of linguistics. In syntax we study the forms of words and the forms of sentences. That is why in Kurdish we call it srstasazi. وهروها in English syntax may mean also it may mean morphology. Morphology is also between phonology and syntax. Another branch of linguistics is called semantics, which is watasazi. This branch of linguistics studies meaning. It studies meaning. So watasazi علم اللغة لعلم اللغة لزانستي زمان ناسية بابتي مهمة لقيتي مهمة زمان ناسية فعلا semantics. In the second course, inshallah, you will have a course, a special, in the second semester, I mean, of your second year, we will have a course entitled Syntax for Translation, or Semantics for Translation Students. Okay? واتاسازي بوقتابياني semantics. Sorry, بوقتابياني ترجمة، بوقتابياني والجرام. تايبتها بس semantics مادێکتان هەیە ئینشاءالله لە کۆرسی دووەم
And we have another branch of linguistics which is known as pragmatics. Pragmatics, like semantics, studies meaning, but in context. It studies meaning in the actual real world. ونمونا زمان ناسي pragmatici يعني pragmatic لكردي بيدلن pragmatic أو زياتر باس لشوازي بكارهناني زمان دكا واتە دیراسەکردنی زمان دەکات لە ناو بەکارهێنان. نمونەیەکەکە بێنینەوە سعات چەندە وەڵامی ئەوە گە بڵێن هێشتا مەلابانجی نەدایە. کاتێک کە وەڵام دەری ئەو پرسیارەی سعات چەندە هێشتا مەلابانجی نەدایە وەڵامەکە چییە؟ خۆشەویستان ڕاستەوخۆ وەڵامی پرسیارەکە نییە، بەڵام کەسی جێگێر بەهۆی ئەوەی کە دەزانین سعات چەند مەلابانگەدا، دەزانی وەختەکە چ وەختەکە نێڕوانەیە بۆ نمونە بەرەبەری نێڕوانیە ئەنی هێشتا سعات 12:05 نەببوون نەگە 12:05 مەلابانگدا کابرا یەکسەر تێدەگا، کابرای پرسیارکەر یەکسەر لە وەڵامەکە تێدەگا ئەنی هێشتا 12ەیە 5 دقەک مایە وڵا هێشتا مەلابانج نەدایە 1-2 دقەک مایە لۆ مەلا، یعنی یەکسەر وەڵامەکە وەردەگرێت دەرێ زۆر سپاس. ئەگەر چی لە تەمەشاکردنی ڕووکەشی تعبیرەکە هیچ وەڵامی سعاتی تێدا نییە، بەڵام هۆردووچیان بە حکمی ئەوەی معلوماتەچیان هەیە ئەوەی کە سعات چەند مەلابانگەدا وچیان بسوورمانن ئەوانە هەمویان چین هەمویان بەڵگەن لەسەرەوەی کە زمان لە ناو بەکارهێنانە دەکرێ بگۆڕێ. باشە دەڵێ کاکە فرانکەس دیت ئاوای کرد ئاوای کە درێت دیوار بەجێە، دیوار بەجێیە ئەگەر ئەمان هۆردووکمان ئاشنا نەبین بەو پرۆڤێربە ئەفەن بەو ئیدیەمە ینی وش بە قسان مەکە خەڵکەکەی جاسوسیمان لەسەر دەکا هەبینی ئەوە لە ناو بەکارهێنان، بەڵام لە قاموسە سیر کرد نە دیوار جێی هەیە و نە ئەوە ئەو شتانە نییە، واتە لە ناو بەکارهێنان زمان ماناو شتەکانی دەگۆڕێ، ئەوەش عایدی قسمەکی یان لقەچی زمان ناسیە کە ئەویش پراگماتیکسە. باشە خۆی بینە سەر حەقیقەت زمان ناسی چەند زمان بەخۆی لە تیوچی پێک دێ، لە دەنگ پێک دێ، لە وشە پێک دێ، لە فرەیز پێک دێ، وشە و فرەیز و لە ڕستە پێک دێ و لە دەقیش پێک دێ. خۆشەویستان ئەوەی دەنگ عایدی فۆنەتیکس و فۆنۆلۆجیە، ئەوەی ڕستە و وشە و ئەو شتانە عایدی سینتاکسە، ئەوەی مانایە لە هەر جەیەک مانا هەبوو سیمانتیکس دیراسەیەکە، پراگماتیکسیش عیلاقەی بە کۆنتێکست و دەقوەیە، تێکست و کۆنتێکست لەناو پراگماتیکسە دیراسەی ئەکرێت. ئەوە بە شێوەیەکی گشتی ئەو سێیە فۆنۆلۆجی و سینتاکس و سیمانتیکس گرامەر پێک دێن. ئەمە گرامەر وازانین بەس باسی ئیز و ئەم و ئاڕە، بەڵام وانە گرامەر لە گرامەری کوردی دەبێت چی و چی تێدا بێت، دەبێت فۆنۆلۆجیەکەی تێدا بێ، دەبێت سینتاکسی تێدا بێ، دەبێت سیمانتیکسیشی تێدا بێ، ینی شێوازی دیراسەکردنی واتاو ئەو شتانی دەبێت ئەو سێلقەی تێدا بێ و پێی دەڵێن گرامەر. So the grammar of Kurdish it is phonology, it is syntax and it is semantics. So these three together make up the grammar of any given language. Okay? Pragmatics links between semantics and other branches of linguistics. حتى دقينا pragmatics أما جماعات حتى دقينا pragmatics أوندا لقى أساسي كان زمان ناسين the major branches of linguistics سدينا سريع دوای ئەوە زمان ناسی ڕەبتی هەیە لەگەر شتەکانی تری دەرەوەی خۆی، زمان ناسی ڕەبتی هەیە لەگەر سایکۆلۆجی، لقەچی زمان ناسی لێ پێکات و پێی دەڵێن سایکۆلینگویستیک زمان ناسی دەرونی. لقێکی تری زمان ناسیمان هەیە یعنی زمان ناسی پەلی هاویشتووە فراوان بووە لەگەر زانستی سۆسیۆلۆجیە، لە زانستی کۆمەڵناسیە خۆی لێک داوە لقەچی زمان ناسی دروست کردووە بە ناوی sociolinguistics زمان ناسی کۆمەڵایەتی. هەمانە لەگەر ئەنثروپۆلۆجی ینی مرۆڤ ناسی زیاتر مەوزوعی کەلتور و بابەتانێ کەواتە ئەو لانگویجان کەلچەر لێرە دیراساکرێت، پەیوەندی نێوان زمان و کەلتور. ئەنثروپۆلۆجیکەل لینگویستیکس هەندێک جارێ پێ دەڵێن کەلچرەل لینگویستیکس. لێرە ئەنثروپۆلۆجی لەگەر زمان ناسی لێکی داوە. فەلسەفە فیلۆسۆفی، فەلسەفە لۆجیک دانایی ئەو بابەتانەی کە لە فەلسەفە لەگەر زمان لێک دراوە لقەچی زمان ناسی لێ پەیدا بۆ پێی دەڵێن فیلۆسۆفیکەل لینگویستیکس زمان ناسی فەلسەفی. زمان ناسی و ئەدەب لێک دراوە لقێکی لێ پەیدا بۆ پێی دەڵێن ستایلیستیکس. literature is ئەدەب
and stylistics is شێوازگەری یان شێوازناسی stylisticsیشی پێ دەڵێن stylistics یعنی شێوازناسی یان شێوازگەری لقێکتری زمان ناسیمان هەیە artificial intelligence زیرەکی دەستکرد کۆمپیوتەر زیرەکێکی دەستکردە ڕۆبۆت زیرەکێکی دەستکردە ئەنتەرنێت زیرەکێکی دەستکردە ئەوان هەموو ڕەبتی بینی کۆمپیوتەر و ئەو شتانە لەگەڵ زمان ناسی لێک درراوە computational linguistics لێ دروست بوو computational linguistics ئیشی چیە بۆ نمونە ئێستا Google Translate ئەو electronic translation تەرجەمەی ئەلکترۆنی بەوە کراوە کۆمپیوتەر معلوماتێکی دەدەیە زیرەکێکی دەستکردە لۆ پێ دەڵێن artificial بۆ نمونە وشەکت دایتێ لە بەرامبەری نووسیت ئەو شەیە معنای ئەوەیە کاتێک کەسێککە لە ئەمریکای مانای ئەو شەیە دەگەڕێ لە کۆمپیوتەری لە ئەنتەرنێتی عفوەن لە Google Translate تو لێرە بۆ نمونە گۆ بە ڕۆیشتنت تەرجەمە کردووە لە ئەنتەرنێت داخیلت کردووە یان ئەو تۆ ئەدمینی ئیشەکە بی واتە بەڕێوەبەری ئەو بەرنامەیە بیکە خەڵکی تر بەکاری دێنی ئەتۆ گۆ لە بەرامبەری ڕۆیشتنت بەکارهێناوە لە عەرەبیەکەی ذەهابت بۆ بەکارهێناوە to go طبعا to go ڕۆیشتنە to go ذهابە ذهاب ئەوە لە کەسێککە لە ئەمریکا لە دوو ئەو شەیە گەڕێ لە وێبسایتێک کە تۆ دادناو لە Google Translate یەکسەر to go ڕۆیشتنی لۆ دەدا کەواتە ئەو زیرەکیە لە کۆمپیوتەرای زیرەکیی ئارتیفیشەڵە کۆمپیوتەر و ئەو شتانە بەکار هاتووە لە بۆ خزمەتکردنی زمان بەشێکی لەوە ئەوەیە یان ناسینەوەی دەنگە لە کۆمپیوتەری دیسان تۆ قسە بکە لە ئەنتەرنێتی دەنگکەت خەزم دەکا و لێ دەدەیەوە و شەکت دەداتێن لە دوو سێرچ دەکرێت بە سەوت بەکاری بێن زمان زانستی زمان ناسی دیراسەی یان ڕەبتی لەگەر خودی زمان بۆ نە زمان چۆن فێر دەکرێت چۆن زمانی ئینگلیزی فێری عالەمێ دەکەیت چۆن زمانی ئینگلیزی بەکاردێت لە بۆ زمانی یاسایی چۆن زمانی ئینگلیزی بەکاردێت لە بۆ بواری بزنس ئەو ئەنا هەر هەمیان یعنی چۆن ئینگلیزی فێر بین لە بۆ بزنس ئەوانەش یعنی پەیوەندی نێوان زمان ناسی و زمان لقەچی زمان ناسی لێ پەیدا بۆ پێی دەڵێن applied linguistics زمان ناسی کردارە چی ئینگلیزی کو فێر بین علمەکەی خاص لە applied linguistics کو دەرسی تەرجەمەی دەرێەوە علمەکە خاص لە applied linguistics تەرجەمە چییە کاکە تەرجەمە ئیشکردنە لەسەر زمان کەواتە ڕەبتی هەیە بەو لینکە بەو زانستە یان بەو لقەی applied linguistics کەواتە تەرجەمە is a branch of applied linguistics is a subheading and is a branch of applied linguistics باشە ئەوە لقی تریشمانەیە طبعا هەمانە typological linguistics سەدەی لەسەری هەمانە discourse analysis شیکردنەوەی دەق ناسی هەمانە cognitive linguistics زمان ناسی درچی و معریفی هەمانە بۆ نمونە لقی ترمان زۆر هەیە بۆ نمونە forensic linguistics زمان ناسی جەریمە و تاوان طبعا زمان ناسیمان هەیە کابرا تەوقیعەت کردیە لە مەحکەمەی ئەو تەوقیعەت چۆن بەسەلمێنرێهی ئەو کابرایەک سەلامت کوشتیە تۆماری دەنجی هەیە لە تەلەفۆن تهدیدی کردیە دێن دیراسەی ئەو تەلەفۆن و ئەو شتانەکەن ئەوە علمەکی خاصی زمان ناسیە کە پێی دەڵێن forensic linguistics یعنی زمان ناسی تاوانی طبیعی عفوم کەن ئەوەی ئەو جۆرانەی زمان ناسی بێگری دەبەستێتەوە ئەوەی ئەو جۆرانەی زمان ناسی بێگری دەبەستێتەوە چین ئەوانن پراگماتیکس گوتمان دیراسەی زمانی واقعی دەکا کەواتە شتەکانی تریش هەمووی واقعین خۆشەویستان سایکۆلۆجی واقعیە علمە یعنی هەن دقە هەیە ئەنثروپۆلۆژی ئەوەیە فیلۆسۆفی هەیە literature هەر هەیە artificial intelligence هەن ئەوانە هەن language هەر هەیە بەڵام تۆ بینی ئەو دووە لێک دەدەی لە ڕێی چێوە لە ڕێی پراگماتیکس یعنی پراگماتیکس لینچی وەصلە حەلقەی وەصلە لە بینی هەردوو زمان ناسی بە پێنج طبقەکەی سەرەتاوە فۆنەتیکس و فۆنۆلۆژی و سینتاکس و سیمانتیکس ئەگە پراگماتیکس ئەوانە لە ڕێی پراگماتیکسەوە دەبەستێنەوە بە سایکۆلۆژی و بە سۆسیۆلۆژی و بە ئەنثروپۆلۆژی و بە فیلۆسۆفی و بە لیتریچر و بە ئارتیفیشەل ئینتەلیجەنس و بە لانگویجز و بە هەمان شێوە سایکۆلۆژی باشە یعنی ئەوەیە تێبگەن ئینشاڵڵا ئاسان دەبێت Phonetics دیسانەکە چەند لقەچی لێ دەبێتەوە Phonetics is concerned with the actual physical sounds which گوتمان the raw materials of language باشە
Phonetics is not as central to general linguistics as to the study of the person who studies phonetics is known as phonetician. أو كسيك phonetics is not central to general linguistics. قلت من درس شيء أساسي نية لبوز linguistics لو يج لكتابك لكوتوتا آخيري فصلك هي خوش يستان أوم لبير كتبت أمبلام. In this textbook that you have, Teach Yourself Linguistics, each chapter of this book is provided for one of these branches of linguistics. لو كتابة حريق لشابتر كاني لباشي أو شابتر ولا أو ينتدين تشخيص كراوة يعني تخصيص كراوة تايبت كراوة باب يكلو لقانا بون منا لشابتر 10 باسي فونetics عفوا باسي phonology لشابتر 6 باسي syntax لشابتر 7 باسي semantics لشابتر 8 باسي pragmatics دواية أو أو لقانا هريك لما أنا بعض الشيء يعني شابتر خاصي لو داندراو يعني أو linguistics باسي أو شتاناك باشا phonetics قلت ما بيناسا مانكر phonetics أويا شون دنجا كان درست بن دراسة وشتاكا phonetics علاقي بلان بس study of زور أساسينية ذات ربطية بفيزياء وشتانا شوا و phonetics أو كسي كدراسة phonetics تكا قيدلن phonetician دنساز. And three branches of phonetics. We have three branches of phonetics. Phonetics, articulatory phonetics أو phonetics سيكا دراسي زمان دكا بشيوتي باس لتيكا باس لدروش بوني دنگا كانك how sounds are made أو لقد شي phonetics يعني phoneticsي دنگ سازي أو بس باسي شوازي دروش بوني دنگ كان دكا phonetics كمان هي باس لتيكا باس ل it talks about how sounds are transmitted يعني أليرانا كو أو هوايا أو دنگا دق وزريتو للري هوا لزاري قسكر لبو JB set أو acoustic يعني قواس نوي how the sounds are transmitted كو دنگا كان دق وزريتو ولا لهوا لدمي بيسر لبو جيت كي عفوا لدمي قسكرو بو جيت كي بيسر auditory phonetics أو زارت شون أو دنگا لنا وميشي قسكر ليك هدريتو ولا جيت كانت لو ميشكت شون ليك هدريتو إيشي لقيسامي linguistics عفوا phonetics كفيدلن auditory بيستنا شون ده بيستري دنگ سازي بيستن شونه أو بو سي مرحلة دا دروا يكميان لايق سكر دوميان لهوا سيميان لاي بيسر أو سيلقي phonetics بين السر grammar قلت ما لسيشت بيك دي grammar هر إزو أموارنية بالكو phonology sound patterning syntax arrangement it studies the arrangement of form of word forms يعني it studies meaning semantics so these three together make up what this is phonology sound patterning semantics is meaning it studies meaning يعني syntax links both syntax هو دشان بيك بس بريتش عند ده هرسي كشتي دوستبن جرامري زماني أو لقى كان زمان ناسي لقى أساسي كان أو شش لقى these are major parts the major branch of linguistics phonetics phonology morphology syntax semantics pragmatics أو شش لقى أساسي كاني أو طبعا في ناس كاني شير همو هي لكتابك phonetics is the study of the way sounds are made phonology is the study of sound patterns morphology is the study of the word عفوا morphology ما ليرة زيادة إلى خانة كنا بقول لك تابعك هي morphology والشاشازية it talks about how the words are organized I mean the words are made how the words are formed word formation and it talks about suffixes infixes prefixes باش جرو أشتاناكا يعني word formation بس the word formation بيكاتي وشاكا syntax it talks about phrases clauses sentences semantics talks about meaning pragmatics is also about meaning but meaning in real language in real world in context أو أنا هميان لقى أساسي كان يزمع الناسين أو الشاشة حتى المورفولوجي اللي بس مانك وزكتابك تانا هي أو زار لقي لاوتشي مان هي هيز مان ناسي minor divisions of linguistics لقى لاوتشي كاني أمانا واني بازنا كي دروا كلا بير تامبر
Psycholinguistics is the study of language and mind. دراسة بيني زمان ومشكلك. Sociolinguistics is the study of language and society. يعني دراسة بيني زمان وكومالجا. Applied linguistics, the application of linguistics to language teaching and language learning. كو زمان تطبيق كدني زمان لبو فيربوني زمان بكاردي. زمان انجليزي كو فيربين، زماني كردي كو فيربين. أو موضوعك ترجمتها أو أنا عم علاقة بأبلايد linguistics. Computational linguistics, the use of computers to stimulate language and it is working. شون زمان بكاردي لبو عفوا كمبيوتر بكاردين لبو خدمتي زمان بون منا دققت هي صدزار وشي قوي لناو هاتوا او قويا كو ببينو كمبيوتر كو ليك داداتوا يكسر احصائيات دكي وبزاني وشي قو زياتر بكاراتوا لو دقال دو بون منا يعني ذي زياتر باوترا او موضوعي كمبيوتر بكمبيوتر زور شدكري وما ترجمه الكترونيه كلا computational linguistics كباسي artificial intelligence زيرا چی دسكت لگركم زمان بهوي كمبيوتر دراسه زمان دكين ليرا. Stylistics شوازگري is the study of language and literature. پیوندی نيوان زمان و ادب يعني ادب لنا زمان لنا ادب او stylistics. Anthropological linguistics the study of language in cross cultural settings. باسي زمان دكين لكالتوري جيازيا او cultural linguistics زمان ناسي كالتوريا وكباسما او درسي ما وخوي استاويه باسي كالتوري انجليزي وكرديتان لو ناكين او بابتا شي anthropological linguistics بابتا يكلقيك لوي هاتسان بيوندي بالسوسيو linguistics شوا هيا بيوندي بوشوا هيا چكا بابتي وامان هيا كليرا باسيك نهردو يعني عن philosophical linguistics فلسفي زمان ناسي فلسفي يعني زمان ناسي وفلسفة the link between language and the logical thought بيوندي نيوان language logical thought بيوندي نيوان فلسفة وزمان بون من باسي حكمة وداناي دكي او فلسفة او بيوندي لنيوان زمان فلسفة تيه لقشي زمان ناسي دراسة كري كبيدلين philosophical linguistics. Another branch of one of the other minor branches of linguistics is linguistic typology. Linguistic typology talks about what? The study of different language types. من زماني كردي ماني زماني عربي ماني زماني إنجليزي ماني. What are the differences between these three languages? Regarding their grammar or their syntax, the structure of the Kurdish clauses is what? Is subject, object, verb. Azad nana keikhwar. Balam le English is subject, verb, object. Azad ate, for example, the dinner, or sorry, the bread. Azad ate the bread. Subject, verb, object. But Arabic, awaniya. In Arabic, we have what? We have verb, subject, and object. Akala azaduni khubza. Basha, azad nanaki khwar. لوين دري subject verb كهاتو تسرت على زماني عربي. طالما فاعل كهاتو تدواوي subject كدواي أوش كوتايك بobject كهاتو. تخاطر جوازي أو سيزبانا لشين دري دراسة كلي linguistic typology. زمانه كان دابش بن بوسر subject first to verb first to object first بون subject لبيشوي يعني object لبيشوي يعني verb لبيشوي أو ببي أو خالق باس ممكن أولا linguistic typology بون جوازي بيني رستسازي إنجليزي ورستسازي عربي ورستسازي كردي أو سيم كباس عندي لغوي مورفولوجي والشيء قامان هي لزماني كردية هم خوي وشكا لنا وشكا فاعل كشيء وبركار كشيء بردن ميان لمورفولوجي كردية وشيء آلوسكاوا خوي لخوي دارستيك لإنجليزي اشتواني لإنجليزي اشتواماني لو إنجليزي زمانه شيء سمبلا لروي بيكاتي مورفولوجي أوش لشين دري دراسة كري أو جوازية linguistic typology بون من العربي بون منا ضربتموني دي سانك فعل فاعل ومفعول به لنا يكو شيء شرستين أو دراسة يكري linguistic typology. Minor divisions of linguistics هربر دوامة synchronic linguistics مان هي لقار historical linguistics زمان ناسي هاو دمو هاو ترخي لقار زمان ناسي مجوي diachronic يعني historical
مێژوویە وەچی prescriptive و عفەن وەچی modern linguistics سوی لەگەر traditional grammar schools کە لە سەرەتا باسمان کرد جیاوازیەک هەیە لە بینی ئەو دووە طبعا synchronic linguistics يعني modern linguistics historical linguistics يا diachronic linguistics أو يعني traditional grammar schools دەکرێ برین جیاوازیەکەیان عفوا نفسي ناوي شلوان بكالي synchronic linguistics it analyzes a language at a single point in time usually at the present moment دراسة زمان دكا لكاتشي دياري كراو زمان لتساري 2020 كوا حالي حاضر كوا علاقه پێدانیە زمانی ئەو سار لەگەی 5 ساڵی دی مقارنە بکە نا بە پێچەوانەی historical linguistics کە ئێستا دی لەسەری ئەوە synchronic linguistics it is studied I mean language is studied عفوا ئەو جۆرە دیراسەکردنی زمانە ئێستا گەمانی و دیراسی زمانکەین یەکەم جار دیراسی ئەو ساڵ دەکەین دوایە دین بە تەنی 2010 دیراساکەین ئەو جارە دین ئەو جۆرە synchronic linguistics یعنی زمانەکان decade یان 20 years 2 decades in isolation قلقلة بتاني دراسة أكن يعني language يعني synchronic linguistics is studied first يكم زار دراسة ويدا كين بتاني كاتش دياري كراو دعاية أوزدين diachronic linguistics دراسة أكين it does not compare languages أو زورة linguistics زمانا نجيك دي compare ناكا كردي لغير عربي جوازي مقارنة بيناكا بلكو تشي أدري كردي بتاني عربيش بتاني لوي AKA or AKA يعني also known as كركراوي also known as descriptive linguistics or general linguistics بناوي descriptive linguistics يعني linguistics وصفي هاجا اللي بيتعمل بيقول مان modern linguistics is descriptive لو descriptive وش وصفي زمانك دكا بتنيش يعني بيدلن general linguistics زمان ناسي قشتي عامة هيبزان historical linguistics it studies language change باسي گۆڕانکاری زمان دەکات زمان ئەو سار کووە پارکو پەیرارکو ئەوە هاتا دەگاتە 100 سال بۆن لە پێشی ئێستا باسی جیاوازی بینی زمانەکان دەکات لە کاتی جیاجیانی پێکەوە تێکەریان دەکات it deals with languages throughout their history and it is studied after synchronic linguistics دوای ئەوەی synchronic linguistics مان دیراسە کرد زمانمان ئەو ساڵ دیراسە کرد دێن باسی 2010 دەکەین 2000 دەکەین 90 دەکەین 80 دەکەین ئەوە یەکەم جار بە synchronic دەست پێکەین دوایە لە historical linguistics کەواتە ئەوەیان پێشتر دیراساکرێ زمان لە ساڵێکی دیاری کرا و دوایە 10 ساڵ دوایە 15 ساڵ ئەوە دیتە historical linguistics جۆری سێم بە فیلۆلۆجیش ناسراوە ئاکا also known بە هەمان شێوە ناسراوە بەچی بە فیلۆلۆجی comparative linguistics فیلۆلۆجی ناوەکی کۆنە یعنی بەمانەی زمان ناسی دێ ئەویش بەڵام زمان ناسیەک کە چییە دە زمانان پێکەوە دیراسە ئەکات دوایە دەینە سەری بۆ نمونە باسی هەموو زمانەکانی ئاری ئەکا بۆ نمونە باسی هەموو زمانەکانی ئەڵمانی ئەکا کەچی ئینگلیزیش یەکێکە لە هندی European languages بێ هندی و ئینگلیزی و کوردی و هەموو بێکەوە دابنێ دیراسەیان بکەیت لێ پێی دەڵێن comparative grammar linguistics پێڵێن linguisticsی یان زمان ناسی جیاکاری کۆمپێریان دەکا مقارن زمان ناسی مقارنە وەکو ئەوە نیە descriptive بێ بەڵکو چیە comparative linguistics باشە لەوانەیە بپرسن مامۆستاما چیشمان بە linguistics why should we study linguistics here in this slide I will answer this question or I will reveal and remove this doubt about the importance of linguistics. Linguistics related to your English studies. So you are translators to be. Your speciality is what is related to language study, and what we do here in linguistics or in language and culture is part of your study, which is translation. Again, but it's also a science. It is a science, just like other sciences. For example, we have mathematics, we have physics, we have medicine, we have history, we have geography, we have economy, we have these sciences, and linguistics is just like them. So linguistics is just like these sciences. So it is the scientific study of language. So if you study a science, it means that you are going to be a scientist in this field.
So after you study linguistics and you apply the linguistic rules into your study, it means that you are a scientist in this regard. So you will learn about linguistic principles. So one of the duties, one of the important characteristics of being a translator is to know the linguistic principles, is to know that languages are different from different perspectives. ببزاني برنسيبا أساسيكاني بنما أساسيكاني زمان ناشي تشيو زمان تشيو. So تن شارة زاتر بلا دراسة كردني linguistics عندهم ترجمة باشتر لدرس. You will understand more about how languages work. زیاتر فێریەوە بی چۆن زمانەکان ئیشەکەن زمانەکان بە شێوەیەک فێر دەبین بە شێوەیەک تەشەناکە بە شێوەیەکە گۆڕێ. So these things are very important for you as translators to be. Linguistics asks such questions as linguistics, and it tries to answer them. It asks such questions as how did language begin? It talks about the origins of languages, the origin of languages. Why is it easy for kids to learn their first languages? To learn their first language, but difficult for adults. لوتس آسانة من دافيري زمان بيلوية كمزار زماني داتشي بس لو دوايا جران دبي كدستا كتابخانة إنجليزي بون منا كجورة دبي لو بمن داري آسانة فير بي لو تشي جورة بي استانغو فيرنا بون منا يعني أما فيرنا بين لو why this? So this is a question that you will get an answer to in linguistics in this course. What exactly is language? So you may have different views about language, the notion of language. What is it exactly? Because in the coming chapter, we will have more things to say about the notion of language, because language is not only a means of communication, because there are other means of communication. What exactly makes human language a language? What are the features? What are the characteristics of a language? So this is a question that you will have answers to in linguistics. So linguistics is important. That is why we study it. These questions are for you to answer. Homework, answer the following questions. How do you define the following terms? Linguistics, what is linguistics? Phonology, what is phonology? Define them. Define phonology and linguistics. Syntax, what is syntax? Define syntax. And what is semantics? Define semantics. How do you point out 3 ways in which linguistics differs from a traditional school grammar or traditional grammar schools? Traditional grammar school schools linguistics number 4 why do linguists regard speech rather than writing as primary لبرتي زمان ناس كان زياتر اهتمام بزماني انه سكرنا ددنك زماني انه سين لبروي اگر كتابك بخوينا ولا باسي واكدر الى هم جيهانا مروف هن قصب كان برام مروف شتنيهم مروف كان وسرفن ويقلو كاركانا در ما دام هم عالمنا نسيك واتا شاني اويا لوشت مشتركه هاو بشا دس بيبكينكا هم خلق ساكا وهروها يعني هم خلقين دوارينيه لو اگر وبي دبي اوي نخين دواره اهمالي كين أكتنها اهتمام بزمان نوسين لو وكارش كلا بروي لهمو جيهانا نوسين لا سايق سكردنا لا سايق سكردنا يعني مروف قصي كردو زاريا كما نوسين نوسين كان همو سيستم كان نوسين لزماني سكردن وجيرال. So this is an indirect answer to the question. What is a tongue twister? Can I say tongue twister? My tongue twister is an expression that is difficult to say because of alliteration and the repetition of some consonant sounds at the beginning of some, let us say, some words that are in a sequence together, one after the other. For example, we say Peter Piper picked the pepper. She said she sells seashells by the seashore. These are tongue twisters.
What is the difference between synchronic and diachronic linguistics? The three differences that I have just showed you. Okay, by this we come to the end of this video. Till the second, I'm very pleased to be with you, and thank you for watching. See you in the third video.